نیش ماره گندامی پارتی چار سری دیمکراتی کردستان و داخستنی بارگا کانیان لاچان شاریکی هرمی کردستان ناکو ککانی نیوان پارتی دیمکراتی کردستان و پارتی چار سری دیمکراتی کردستان قولتر بونو او سروکی پارتی چار سر و چالکوانی کی مدنیش داخستنی بارگا کان و دست بسر کردنی کادرانی بارگا کان ایدانه کردو او حولانیان بجه بجه کردنی اجندای درکی دای قلم ناکۆچەکانی نێوان پارتی چارەسەر و پارتی دیموکراتی کوردستان تادیەت قوڵتر دەبێتەوە و لەو چوارچێوەیەدا پارتی دیموکراتی کوردستان بارگاکانی پارتی چارەسەری لە هەر یەک لە شارەکانی دووۆک و زاخۆ و هەولێر داخست و بە شێک لە کادر و لایەنگرانی ئەو پارتەی بۆ ماوەیەک دەست بەسەر کرد. نەزیبە عومەر هاوسەرۆکی پارتی چارەسەر لە لێدوانیشدا بۆ کەناڵی ئاسمانی کەرکووک هۆکاری ئەو هێرشانی پارتی دیموکراتی کوردستانی بۆ هەڵوێستنەتەوەیەکانی پارتی چارەسەر و پەیوەندیەکانی پارتی دیموکراتی کوردستان بە وڵاتانی دراوسێوە گەڕاندەوە. پارتی دیموکراتی کوردستان لهلوێستەکانی ئێمە عاجزە لە بەتایبەتی ئێمە لەم هەڵبژاردنەدا لیستمان نەبوو وەک پارتی چارەسەری دیموکراتی کوردستان پشتگیری یەکێتی نیشتیمانی کوردستانمان کرد بۆ سەرتاسەری پەرلەمانی عێراق هەموو پارێزگاکان بۆ پەرلەمانی عێراق و هەروەها پشتگیری بزوتنەوەی گۆڕانمان کرد بۆ ئەنجومەنی پارێزگا لە هەولێر و لە دهۆک و لە سلێمانیش هەر جارتر بۆ یەکێتی بۆ گۆڕان بێگومان بەبەردەوامی پارتی دیموکراتی کوردستان بە هۆکاری ئەوەی کە پەیوەندیەکی ستراتیژی بەهێزی لەگەڵ دەوڵەتی تورکیا و دەوڵەتانی داگیرکەری کوردستان لەگەڵ ئێرانیش لەگەڵ سوریاشدا هەیە تەواوی سیاسەتەکانی کە بۆ دژبەرایەتی کردن لە بەرامبەر بە ڕۆژئاوای کوردستان کردی ئەنجامی نەگرت هەموو ئەو پلانگێڕیانەی کە بەڕێوەی بر ئەنجامی نەگرت لە بەرامبەر بەوانە تەنگاوە ئەو ئێستا تەحەمول ناکا پارچەیەکی کوردستان ئازاد بێت و گری نەدا بە یەکێک لە دەوڵەتە داگیرکەرەکانی کوردستانەوە بەبەردەوامی ئەو چالاکیە جەماوەری و چالاکیە نەتەوەی دیموکراتیانە ئێمە کردوومانە بۆ هوشیارکردنەوەی خەڵک بۆ ئەوەی کە خەڵک ڕاستییەکان بزانێ ئەمە جارێکی تر پارتی دیموکراتی کوردستان لێ عاجزە چالاکوانێکی کۆمەڵی مەدەنیش داخستنی بارگاکانی پارتی چارەسەر بە درێژکراوەی سیاسەتی هەڵکەندنی خەندەق و زاڵبوونی ئەزەندادرێکیەکان وەسف دەکات و دەرەنجامی هەڵبژاردنەکانی وەک هۆکارێکی دیکە بۆ ئەو هێرشانە باز دەکات داخستنی بارگەکانی پارتی چارەسەری کوردستان لە باشووری کوردستان درێژکردنەوەی سیاساتی هەڵکەندنی خەندەقە کە بە جەندای خارجی جێبەجێکرێ بەڵام چوارچێوەیەدا دەرەنجامی هەڵبژاردنەکانی کوردستان وامان پێدەڵێ کە ئەو لایەنەی پشتیوانی لە یەکێتی نیشتیمانی کوردستان کردووە کە ڕێکخستنەکانی پارتی کرێکارانی کوردستان ئێستا باز دەدەن بۆ ناکرێ مامەڵەی سیاسی لەگەڵ لایەنێکی سیاسی بەم شێوازە بێ واتە تۆ عقوبەی بدەیت لەسەر ئەساسی هەڵوێستی سیاسی بۆ دەبێت سەرۆکایەتی هەرێم حکوومەتی هەرێمی کوردستان و هەموو قوارە سیاسیەکان بەخۆیان بچنەوە و دەرگا بۆ ئەوانش واڵایە چونکە کوردستانی یەک بەشە ئەگەر لێرە بێ ئەگەر لە ئامەد پارتی چارەسەری دیموکراتی کوردستان پارتیشی سیاسی کوردستانە و لە ساڵی 2002 لەسەر دەستی کۆمەڵێک کەسایەتی سیاسی کوردستان دامەزراوە و لە دوای پرۆسەی ئازادی عێراقیش ئەو پارتە بە شێوەیەکی بەرچاو گەشەی کردووە و پارەی بە پەیوەندی دیبلۆماسیەکانی خۆی داوە و لە ماوەی تەمەنیدا 3000 کۆنگرەی بەستووە و بە سەدان ئەندام و لایەنگری یەشارەکانی هەرێم و ناوچدا بڕێنراوەکاندا هەیە کارۆن حەمەد کەناڵی ئاسمانی کەرکووک